بە قودرەتی قادر بەڵکو بە شێوەیەکی زینوو دەستمان کەوێ. کەمێک پێش ئێستا لێرە لە کانی ماران لە نێو گەلی عەلی بەگ ئۆتۆمبێلێک کەوتۆتە نێو ڕووباری گەلی عەلی بەگەوە. وەکو ئەوەی کە باسی ئەکەن ئۆتۆمبێلەکە یەک خانەوادە بووە، ژن و مێردێک لەگەڵ سێ منداڵی تێدا بووە. ژن و مێردەکە پێش ئەوەی ئۆتۆمبێلەکە بکەوێتە ڕووبارەکە خۆیان ڕزگار کردووە، بەڵام سێ منداڵەکە هەر لە نێو ئۆتۆمبێلەکەدا بوونە. بەڵام ئەوەی کە گرفت ئێستا ژمارەیەکی زۆر هاوڵاتی و تیمەکانی بەرگری شارستانی سۆران لێرەن بۆی ئۆتۆمبێلەکە بدۆزنەوە، بەڵام ئاستی ئاوەکە زۆر زۆرە و ئاوەکەش لێڵە، بۆیە تاوەکو ئێستا ئۆتۆمبێلەکە نەدۆزراوەتەوە. جا بەڕێوبەری بەرگری شارستانی سۆران لێرەیە، منم هەوڵەدەم زانیاری زیاتر لەو وەربگرم. کاک کاروان سڵاوتان لێبێ، زانیاری چی هەیە لەسەر ئەم ڕووداوە؟ زانیاریمان وەکو زانیاری بدایی بەوەی کە ڕووداوێکی هاتوچۆییە، هەڵبەت لە سنووری جوگرافیای کانیماران بۆ عنوانە کە دیارەمە ماڵباتێکە خەڵکی خۆجێی خۆمانن ئەو تێ خەڵکی خەلیفان بەو عنوانە زانیاریە سەرەتایە دوو لە با بڵێم سەرنشینەکان کە وا وترێ کە سێ مناڵ بەجێماوە لە ناو ئۆتۆمبێلەکە، دوانیان قاز بوون لە بابەتی نازانرێ داخوا سورعەی یان لە دەست وەرگرتنە، هەرچەنە پشتێنە هەیە لەم جێگایەدا بەڵام سەختیەکیشی تیادا. ئاریشی ئێساکەی ئێمە جیا لەوەی کە تاریکەی لە شەوا کارەکەین هەموو تیمەکانمان هێناوەتەوە و ئەم ئۆتۆمبێلێکی جیتەیە وترێ کە ڕەنگی ڕەشە بە درێژایی ئەم ئاوە ئاوەکە شەپۆلی زیایی هەیە لێڵی زیای تیادایە و جیا لەوە وێڕای ساردی و هەند بەشێکیشی قوڵیمان هەیە لەم شەوەدا ئێمە ئیشی خۆمان نەکەین بە درێژایی شەو بە مەودای 1 کیلۆمەتر لە مەجالی کارکردنمانە بە 4 بۆ 5 موقعی جوگرافیایی، ئەوانەی مەلەوان، ئەوانەی ژێر ئاون، ئەوانەی کە هیچ سۆراغێکمان نییە لە ئۆتۆمبیل و سێ مناڵەکانە. سێ کەس ئێستا بێ. بەڵێ، جۆری سیارەکە وەکو وتمان جیتەیەکە بۆ عنوانێک کە سێ لە مناڵەکان باسمان کرد ناوەکانیان زانراوە و بە ئومێدی ئەوین کە بتوانین سەرەدەریەک لەگەڵ هەستێک کەیسەکە بکەین و لە مەجای ئەوەشە بەڵکو ئومێدمان هەیە لە مەجای ئەم پرۆسی گەڕانە خێرایەمانە بەڵکو کە بتوانین مناڵەکان ئەگەر یەکێکیان لە دوانیان هەسێکیان لە شوێنێکا ئۆتۆمبیلەکە بەلایەکە ڕۆیشتی بێ، بە قودرەتی قادر بەڵکو بە شێوەیەکی زینوو دەستمان کەوێ، چون بۆیە پرۆسەکە خێراکەین و تا بەرە بەیان هەر خەریکە بین، مەرەخەسی نادەین بە خۆمان و تیمەکانمان هەمووی سەرقاڵن. بە ئومێدی چانسی باش بۆ ماڵبات و بۆ ئێمەش. زۆر سپاس. بەڵێ، ئەوەی کە هەیە وەروەکو بەڕێوبەری بەرگری شارستانی سۆرانیش باسی کرد، ئاستی ئاوەکە زۆر زۆر بەرزە و تاوەکو ئێستا ئۆتۆمبیلەکە نازاندرێت لە کوێ یاخود شوێنەکەی دیار نییە و سێ منداڵیش کە لە نێو ئۆتۆمبیلەکەدا بوونە تاوەکو ئێستا بێ سۆراغن. ژمارەیەکی زۆری تیمەکانی بەرگری شارستانی لێرە سەرقاڵی ئەوەن کە بەدوای سۆراغی ئۆتۆمبیلەکەدا ئەگەڕێن.